راسكه همو هول لري ديزاين او كاكوسته اللي تنشت من دانشتوا او هيزي بيزمغي كردستاني قياده كردو هاتو هول لري رزگار كردو شش بانی اما هات دوری هولی رو خالش هولی ریس عاشش دستیم پیک کردو و او بو شارک را ذکر او رج سر دور شان ازید ذکر که هولی ری بی چون جن مغزین لخوی بست او همون خالش هولی عادم چون مرکزی صخری حکومتی بعض ده کردستان لهولی رو مثلا منظومه استخباراتی لیبو فرع شمالی بعثی لیبو امن شمالی لیبو تشریع و تنفیذ کارتونی که لیبو یعنی خلق چی زوری که کرد رای کردو بیان همو بعثی کن دسلات داره کن لهولی رو کبنو یعنی یوار ساعت سار همو هولی رو تاوبو دیاره را پرین شتی عفوی نبو شتی بو لان خود یه چتین اجتماعی کردستان سالک پیش و خد برنامه بود در رجرا بو لذول دبلوماسی که هوالی کوس کردو زنامی مام زلال هات سنو لگه همو عذاب کن کوب نوی که بوی برنامه چی تکمه در رجین بو دامال رامالین دامو دزگا کان رجیم هندگ لحزب کان پیانو اب او خیال و خیار و خونه بلام خوشبختانه برنامه که زنامی مام زلال صد لصد راز درسو و زیب دیش کرد. دیاره یه چتیش من کسان لوک سردم دا لساحه سیاسی کردستانی هزه چی سرچی هولیر شاره چی گرنگ بو حکومتی بعض به هاوین هواری ناساند بو وزایدن همو هزه گوره کان هزه ترسناک کان لو شاره کوبونو مثلا فیلقی پینزی لیبو منظومه شمالی لیبو دیان مقرر حزبی بعثی لیبو صدان هزاران زاسوسو استخباراتی لو شاره بلاو کرد بو بوی برنامه که زور تکمدن راستو خوش برنامه که لسنور را زنابی که خوست راستو خوش سرپرشتی او هزه دکت همو رین مایا کان و برنامه کان لخودی زنابی که خوست دهد ریازده ایمان همو روزی دی ما کمو من هر کس همو مفرزه و شوینی خوی گردو اما مزموعی اکمان لو اردوگای بنا سلاو دانا بون دامو دزگا کانی رجم باقی من دی هزا کانی ناوشار توزیع بون توان درا لساعت عفتی با یعنی اردوگای بنا سلاو با تواوی کنترول بکری ایدی هزا کان هم لمحوری کزنزان لمحوری پیرزین لمحوری بنا سلاو ازگ ایدی رو همو رو لحولیر کرا توان درا حولیر سر رای او همو دامو دزگا دپلوس سرسختی لشاری هبو توان درا با ماوی کمتر لپین ساعت شاری هولیر پاک بکینه و لدامو دزگا کانی رژیمی بعض با مدیریت امنی عامو با منظومه شمالی و با فیلقی پینز و با همو دامو ارگان حزبی کانی عزی بعض توان درا لگر رگ روشه اندر بینین ساعت یازده پیش نیور رو تپلی سرکودن لشاری هولیر لیدرا اما و رتلانی کدان درا بوین ما مسابقه سفرشت رتلا شیده کردی رو کانی شاید رواز سفرشت رتلا کرکو شیده کرد جماعت برادرانی کرکوک لیرا رتلا که دیگه شاید فاقد سرپرکشی کرد لخاتی ما ور خدی جورش من کاش کوثرت لخاتی شکر و مال ایزوب راحتین داخل کوی آن اون بخش راحتی تا گریش نشادی اولیت یکم ما فرض یه زکی که داخل بودن مال دارتو داخل بنصر او دارتو داخلی اولیت بود بالام دوایت نیرو ماری معافظ شرکه لیرا زوری خان لکن ماری معافظ پاشان اورکان توزیع بودی من لگر کاغ بیستون و کاغ صفی ملا قره لما اوری پردان رین بکر کوک لدارمان او هزا پرد بو شاید فاقدان را لما اوری مغمور کاغ رشو مغموری و علی مغموری لگه داو شاید عیدوی لگه داو بو هلو فرمان قاره مانن او مزم ابرادران است لگرم لو بارا گایا دوام نکن او کاغ زوادوان هم لگر من داونا من مسئولی هم هزا بو مو لگه قواره کداو ملگه ما مصابه کر بوما بلام او شرانه که خرق باسی دکا و آوان دکا شان تک داره کان یه شیتی دوری کاریگری تی داره ولی اولیار او یه زیبروست که همون خرید زنچه و باش شکر دیتی او آنکه شهیدی بودن یکم شهیدی اما لذارتو
شاید شازاد بود، شازاد مغموری، شازاد رشید. اما لسونی ری نو کنه، این که اگر که قصد دارن تا ایزوف، ل ایزوف یه ذکر من بود دوم عوار که اگر رابری سعی برایم لکوی بودن، آن هیچی کوی بودن. شاید علی نیبوان لرانی هم یه ذکر من بخوام لگری متاع تقی. بله من لکرگو خون بریدارم هر شش مگش مدت لگر شاید بود. یارا لا یازده سه یادی رزگار کردنی شهری هولیرا اما وکو بتالیونی نو هشت تیپکانی قرطوغو هشتاو ششو زوتیارانو او برادرانی او دورا دیاری کرابون با دروازه را پرین لویش او برو شهر اوچکی کوی او برو شهری هولیر دیارا دستکوتی ام را پرینه پارلمانی لیکوتو، حکومتی کردستانی لیکوتو، و لگال آواش هنگام نرآبر و شارکانی تری کردستان و ناوتا دبران نرآبر کام بتهای باتی کرکوک، و دوای آواش رخساندنی حال، او ظروفی مادی و معنایی هم ظروفی سیاسی و ذاتی عتبیش بورس گارکدنی توابی حراق، و لو هم دستکو تکانی را پرین با هوی مای اوی کمام زلال ببیتا سرکو ماری عراقو هیز روح برایتی و تبایتی لناو گلانی عراقو بطایبتی لناو چینو تویجکان لناو مذابکان دوری کاری گری هبه و مسئله را پرین براستی لمیجوی گلی کرده ورسرخانه چی زار گرینگ بود دتوانین با دوام لرزبندی دوام به اجمار کرن دوائی کو ماری مهابات او دستکو تا تاکوی استاش دبینین حکومت هریمی کردستان و پارلمان و علاقاتی دولی و اقلیمی و بهیس کردنی و توکمه کردنی نامالی کردی لیک و توا و استاش به همان شی و به همان روحیت اما دوباره بلینی خومن دو پاد دکی نوا که لسر بازکی برس مامزلال بردوان بین درجه به خباتی خو مامدین درجه به خباتی مدنی بدین ولی یکم هنگای راپرین یچ اجتماعی کردستان دست پیش خری کرد بو اوی که مسئله تسپاندنی دیموکراسیت اوی یکم حل بجاردن بو که پرلمان و حکومت لی کوتوا دیلموی راپرین یچ اجتماعی کردستان بو یچ اجتماعی کردستان با برنامه شیپتو با ریکوپیک و برنامه راپرینی دانه و رادیوی گلی کردستانیش که یکا رادیو بود و بانگوازی دکرد با خلق و او روزی که و خلچی جوشو هنده دا با اوی که و خلق بین سر زادکان و با اوی راپرین انزام دره او روزی که لشاری هولیر ایما لطوبزاوه بین خوم بکو خوم لطوبزاوه بین مغفری طوبزاوه که و امنه چی زوری تیابو بلام لو کاتی که و ایما خلچی طوبزاوه هموی هستا هموی حتا دره توانی من با ماویشی کم که واقع مخفره آزاد کنیم پس آزاد کنیم مخفری توبزاوه هاتی نهولیر لهولیر شرح بو لکولانکان که املکان و عسکریکان همو هر دهاتن همو خواهن تصمیل دکرد و بلا مشتا چی دی که واقع خلچی هولیر زور بزمیر و بیویزانا او اوانی که واقع اسیر دبون نه انده کشنو بره انده کردن لشوی نکانی خواه امرو هلچونو رابونی چی جماهیری گوری او دور رساو دکین که به هیچ هیزگ لبنایا و به هیچ هیزگ لشکندن نایا اویش نمونهی او راپرینهی شاری دیرین و خوشویستی کردستان شاری هولیر کارمانه
ئازادکردنی هەولێر هەموو کە دەزانی پچی شێر بەر بەڕێزکە کۆچەر ڕەسوول عەلی کرد کە لە شەقراوە ڕۆژ وزدە قرار دەیمان کە هەولێر ئازاد بکرێ، بەڵام کردیانە یازە لە بۆی بۆ نەچی نەتەوەی بوو یازای ئازاد. تەپان لەو کاتانە کە ساری برێن ئەفتا دوای ئەو کە بڕیاریاندا یازەی سێبێن، ئێمە بەعاقەت بەخۆمان بەشداریمان بە باشانە سەکدارەکانی بروسی کرد شەوی دە لەسەر یازدا. ئەو کاتی شی نەقیب تەنیا ڕحمەتی کاک نەقیبتەنە بەداخۆ لەسەر ناخۆ شەهید بوو، کاک نەقیب تەنیا شەهید نەوزاد بەڕانەتی بوو، ئەو کاتی ئەو لەگە دابۆیش بەداخەوە شەهید بوو، شەهید شێزاد بەڕانەتی برایوی بولەدار ئەمە شەهید بوو. ئەمە بەڕێکەتی نەگەڕێکی ئایشورتا ئەمن خۆم یەکێکم منداری ئەو گەڕەکەیمە تەمەنیشم لابوو ئەمر 15-16 ساران بوو کە پێی بەشداری ڕاپەڕیما کرد. بەرەو مەکەس فاروق و دایری ئەمن و ئیتر هەولێریش پڕ بە قورجی خۆی ئیزعای دەنگی گەلی کوردستانی ئەو کات و هەم ئێستاش بعد دەتوانم بلێم دوو سۆڕش بوو نەکیەک. گەلی کوردستان دەورێکی زۆر کارەی هەبوو لەو کاتی، گەلی کوردستان هەموو عەزەبەکان جیان لێ ڕادەکرد، یعنی گەلی کوردستان دەتوان برێم نیوەی زیادی ڕابرە گەلی کوردستان کردی. ئیزعای گەلی کوردستانی ئەو کات 41 و 75 مەتری بەهومان جێمان لە ڕادەکرد. ئیتر ڕاپەڕی بەرەیستن لە هەولێر و بەرەو دایری ئەمن و بەوانە دابو ڕژێمی بەعس لە هەندێک زێ مەقاومەی کرد، دوای بەرگەی ڕاپەڕینی نەکرد کە بەرگەی نەگرت و هەولێر لە یازدەی سێ پاکرەوە. منەزەمەی کە زانی زیاتر لە سەخزم و لە دەسەدەستی خزم و کەسەکانم گیرا کە زۆربەیان پێشمەگەی دێرین بوون و گەڕابوونەوە، ئەو کاتیش مەفرۆز شێرچێتی بە ئیختفا کە لە بەڕێز کاکزەلا لینزاقی و مواسە بەکر و چەند کەسانە چی دیکە دابەزی بوو نوێنەرێ، ئەوانیش نوێنەرێ ئەو پێشمەگە دێری ناخرکردن و یەک لەوان مەسەلەن برایاکانی من و چەند خزم کەسشی من و مالی کاک شەهید ڕۆزی و کاک شەهید دلێر و ئەوانە مام عەلی شەرەبۆتی و چەندین کەسایەتی و کاک شاه و ئەوانە چەندین پێشمەگەی قارەمان بوون ئەوانە کە پێشتر گەڕابوونەوە، ئەوانە ئاخرکردنەوە. ئەوە بۆ منەزەمەی کە زانی لەسەر دەستی ئەو خزم کەسانی لەسەستی ئەو شۆڕجێنان ئازاد کرا، چەند شەهیدە کەشی زار لێوێن دەرێ و هەتا دوور نەسی مەسەلەن برایەکانی خۆم لێوێن دەرێ چەندین ئارپیچی بیکەسیان گرت بوو، یعنی چەندین جەنازە لۆ گۆڕانە کرا بوو دەبابەش کا بوو. ئەو جاسەدا دەدونانر و هەولێرێ و کە لێرەش بەشداری کرا لە هەمووی لە قاعیز شەعبی و لە مەزومەی شەعب ئەلەوانە هەمووی بەشداری زۆر زۆر کاریگەر کرا. ساعت 7 جماوری هەولێر ئەوانی کە پەیوەندیمان هەبوو لەگەر شانە نهێنیەکانی ڕێکخستنی بروسک سەلە بەیانی زوو خۆمان حاضر کرد. یەکەم جار بەسەر ئەوەی چەکی هەبوو چەکی هەبوو ئەوەی چەشی نەبوو توینە ئەوەی چەکمان هینا لە ماسکەری ماسکەر جیرا توین چەکمان هینا. یەکەم شوێن ئێمە کە توین بەشداریمان کردەوە کە ئەومان کەش داری ئەمنی هەولێر بوو، من خۆم یەکێک منداوانەکە گەیشتمە سەر ئەوەی داری ئەمنی هەولێر شەڕەکە نەبوو، ئەو دواری داری ئەمن ڕزگار کرد ئێمە تا داری ئەمن و تەواوی کۆنترۆلی داری ئەمن بوو تا نیوەڕۆ تەقریبەن دەوری سەعات 11 و 12 داری ئەمنی کەتی نەما بوو. من خۆم سەعات دەوری 11 ناو داری ئەمنی هەولێر بووم، بەشداریمان کرد. ئیتر دوای جەماوەر بێک جای ڕاپەڕی ئیتر ئەوەکانی ئۆرگانەکانی یعنی بارگاکانی بەعسی لە هەولێر و شوێنەکانی تری ستراتیجی بکە لە هەولێر ئازاد بە فەتوەیەکی قیاسی زۆر زۆر کەم توانیمان کۆنترۆلی جەماوەری هەولێر ڕێکخستنەکانی یەکێتی نیشتمانی کوردستان ڕۆڵێکی کاریگەر و یەکلاکەرەوەیان هەبوو لە ڕاپەڕاندنی و ئازادکردنی شاری هەولێر لەو ڕۆژیدا بە هەماهەنگی لەگەر ئەو برا پێشمەنگەکانمان کە لە دەرەوەی هەولێرەوە هاتن ناو هەولێر بەشداریان کرد. جەماوەری زۆر بە تێنووی ئازادی بەشداری ئەو ڕاپەڕینەیان کرد، تێکرا کۆمەڵێکی خەلکی کوردستان ڕۆڵێکی کاریگەریان هەبوو، بەتایبەتیش شانەی ڕێکخستنەکانی بروسک ڕۆڵێکی کاریگەریان هەبوو لە ئازادکردنی شاری هەولێر. شەڕێکی زۆر قورز و شەڕی هەولێرێ، ئەمە لە ناو هەولێرێ بوون کە ئەو شەڕانەی کرایە لە هەر قوڕنەکی ناو هەولێرێ شەڕ بوو، ئەمە ڕسمەکانمە هەموو گرتیە. چکەمە لەگە دادەهێرەوەی بووم لەگە دکتۆر کەریم بەوە مەوجود دیشن هەمویان دەزانن. کۆمەڵانی خەڵک هێز و تین و گوڕەشی زۆر بەتێنیان هەبوو بەرامبەر پێشمەگەی کوردستان بە هەموو شێوەکە یارمەتیان داوانجیچی پێشمەگە قارەمانەکان هاتبوون نەزادەی ڕژا بوون دام و دەستگای بەعسییان کۆنتترۆل دەکرد. گەورەتنی شەڕ لە دایرێم بوو، ئەوەنجین سەفین و
مجموعه شي ديكه تبنى بيندر. بر بیانی روزی یازده آذر من وکو هولیر باز دکم که وکو جنگ باش داریم کردیا ل راپارینا کیس بهاری نوتویا گیچ بوم ل رخس ندیاری نکانی ناوشاری هولیر ک پیوندیم پی وکر اوارکی پیم گوتراوتیان دمانوی کارک انجام بدی با اویبزانین زموجول تیا ل ناو هولیر او بو او کاتی مال مال اسکان بو چ رانس بردم برو او تراف گلایتی ل اسکان بتم کچوم دیار بو جاشو جیش شعبی و پیوانی حکمان دا پلوسین ارکان همو لیو کوبو بونوا دیانویست همو لی مولگکانی خویان کوبنوا دورو برینو گرککانی دیکانو فرقو اوکانو منظمکان یعنی مو کوکر بوا لو فرقی فاروقی که استا وزارتی شهیدانا کچوم سیرم کر خلکا چی زور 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 بلاو ببوا لیوندره کز نیده ویرا بیو دابرو برواتن هات ما به برادرانم گفتم ما دیاره آوانا هستیان کرده که بیانی زوش تک دبیتن زور دترسان چون که دورو پشتی هولیر همو جیرا بو هیچی وانه ما بو وابو برا بیانی که دوری ساعت هفتونی و من یک جغم لوانه هر ما کتایه سر مرکزی شرطه اسکان لگه برای کان مکاک رنجو کاک سردارو آوان ایگارک کمان هر ما کتایه سر اوی لیون داره اوی با آسانی جیرا زماور و پر ببو لو دابلو سيرانا لو دجي بعز بعز او او كبا كردي دكرت انفالو تشيميا بارانو او رقو تشينا لا دليهم وكسيك دابو وبكا ايما تشينا دروا بربياني كيكا هولير با كاكوسرا سبير درابو بزوترين كات سعاديان زيني ورو زوتريش پیشمرگا گشت ناوشاری هولیرو بز رخص نکن به هاوکار رخص نکنی ناوشاری هولیرو آگاه در کرنویان ل دوسر روش پیش جنکان همو با اتاق لیدانو با هل هل لیدانو با تصفل لیدانو میشه یک بوم لوجنانه که بج داریم خوش بختانه ل نوتیک همو جنان بج داریان کردو و ابزارم جنیش من شهید با یک لوانه خزابا و بو خوشکس نوبل هشت اوسه شهید بو هر برادری خون بو خالچ قلاد زیبو جنان همیشه پیشنگ بوینه لخبات و تیرکوشن او مفرزانه که بو حولیر داندره بون مفرزکان لپرسایی مفرزکان که اک برخان سعی صوفی بو شهید ملا سلیمان بو که اک زلال الینزاغی بو از و مخموری بو لبو حوزی سوران که اک سید رسولوان بون لگه که اک حلو عصن و اوانا هلوها لبو بسوره شیخ شیخ سعیدی بو او بو ایما هاتین بر رکوتین ببناری قندیلی طبعا وضع کسر ما بو بفر بو بیانی یه دوری ساعت هفت حزومی سمنظمه و مرکزی شرطه و او زیانه من همو گرد بس زماور من زور لگه دا بو بطعبتی که زواد بعرکهی خوی و جماعت چی که کمال بعرکهی و مزموعه چی خلق چی زور و داوای بردن دکم اگه یکی که ناوکنم لیاد نما بیمام قادر بر عمد اوانه مجموعه خلک شي پيشمرګا اساس دست انده سلا سلا بلوا جرنيكات چون جرنيكان مرکز شي په قوت لي بو اونش منګ خلک من بګر کات طبعا بلوا عنکاوي لا عنکاوش بلوا معسكري هولي اي دي چون راشيني هر شکان همو په پيما او هاتن او منطقانه ما نمو ګل هزي پيشمرګش هات بوينه يک قوت زور ګور له همو لاک اي دي هولي رزګار کراو
ڕێگای کاروان شێخانی ئەو زانیاری دەدانی لە لەگەر شانە چەکدارەکانی ناوشار ئەمە لە منتقەی بەڕانەتی بووین وتی خۆتان ڕێگبێخل خۆتان سازدەن برادران بەسەرکەنەوە واروە ئەو برادرانی باوریشتان پێیە ئەگەر لە ڕێخستنج نەبن هەوڵدەن لەگەرە خۆتان ڕێشیان بێخن و ڕۆژی راپەڕین راپەڕین لە سەتاسەتە دەبیتن ئەمە گەشت بینە قەنەعات کە راپەڕین دەبیتن ئێمە حتا بەخۆمان ئەوە منتقەی جێژنیکان و بەعرکە و ئەوانە لەگەر قهارگەزنە و لەگەر محەممەد چاروچی و لەگەر ئەسەنەشەل و ئەوانە بە سیارەی دەچوین ئیسلاحی جێیەکانمان دەکرد چێندەر لە بۆ ئارپێتی باشە چێندەر بۆ بیکێسی باشە لۆ گرتنی دایرێ ئەمن و شورتە و ئەو شتانە ئەو ئەو شتانەمان دەکرد ڕۆژی یازدەیمە خۆپیشان دەرسی بەران شەید مەلاسنەمە ئەمی تەبلیغ کرد گوتیان گوتیانە بەعرکەی لەگەمە دەبن بەڵام بەداخەوە بنزینمان بەدەست نەکرد بە پێی ڕۆیشتنی بە پێی نەگەیشتنی بەعرکە تەواو بوو ئەمە ڕاز ناسار بین ئەوانی لو هەولێر هاتن هاتین لە عنکاوە یەکتریمان گرتەوە هەولێر بەو شێوەیە هەتا هەولێر ئازاد بوو ئەمە لەگەرەوان بوو لەبەر زەماوەر ئەتوو دەبا بگەڕی یەکە چ خۆمان ببینەوە یان ڕێخستنەکی دێرین ببینەوە یان پێشمەرگەکی ببینەوە لەبەر زەماوەر زەماوەر ئەوەندە بە عەماسەت بوو ئەوەندە بە عەماسەت بوو یعنی هەتا دنیا دنیا ئەمە دەبی شانازی بەو عەماسەتی ئەو زەماوەری ئەو کات بکەیت بەڕاستی ئەو مێژووی مێژوویەکی زۆر گرنگە شانە چەکدارەکانی بنووسک هەموویان کەوت نەخۆ ئەوانەی کە سەردانی برا پێشمەرگەکانیان کردبوو کە مەفرزەکانی ئەو کاتی پێشمەرگا خاستن ئێمە کە پەیوەندیمان هەبوو بە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان شانە چەکدارەکانی بنووسک ئەوە بوو کە مەفرزەکان هاتنە خوارەوە لە هەولێر ئەوەی کە من بزانم کوڕێک بە ناوی کاکەڵۆ هەر پێشمەرگەیەکی کۆم بوو ئەو نامەیەکی هینا بوو بۆ شار و بە هەمان شێوە کاک عازی مەسیفی لەگەر مەفرزەکان یەکتریان بینی و نامەکانیان هینا هاتنە ناو شاری هەولێر ئێمە خۆمان ڕێخستەوە چەند هەواڵ و برادرێکی خۆشەویست ئەو کاتە هەمومان لە گەڕەکی ڕاپەڕین ئەو کاتە لە ماری شەهید تەنیا کۆبوونەوە بڕیار بوو پێش یازدەی مانگ یانی لە نۆی مانگ ئێمە یادەی مانگ بوو ئێمە لە هەولێر دەست بە ڕاپەڕین بکەین و دەست بەوە بکەین کە دام و دەستگاکانی حکومەت ئەو کاتی ئەوەی لێرە حکومەتی بەس هەموو ڕابمارێ بە پشتیوانی زەماوەری خۆشەویستی ساری هەولێر بەڵام ئەوە بوو کە ئاگادار کراینەوە ئەم بەروارە دوا بخەین بۆ یازدەی مانگ کە پێویست بوو لە یازدەی مانگ هەولێر ئازاد کرێ ئەوە بوو شانە چەکدارەکان ئەو شوێنانی کە خۆمان ئامادەکرد بوو دوامان خست ئەوە بوو لە یازدەی مانگ کە یەکەمین جار لە شاری هەولێر دەست بە تەقە کرا ئەوە بوو لەگەڕەکی ڕاپەڕین دەستی پێکرد لەلایەن دوو مەفرزە بوون کە دابشکرابوون مەفرزەیەکیان شەهید تەنیا سەرپەرشتی کرد وە کاک عازی مەسیفیش سەرپەرشتی هەمووی دەکرد لە ڕاپەڕین کە ئارپیزەکەی تەقاند و ئێمە هەمومان دەستمان بەوە کرد کە جۆش و خرۆشی کۆمەڵانی خەلکی کوردستان ئەو کاتە لە دژی ئەو دڕندەی کە هەبوو بەرامبەر بەگەلەکەمان ڕاپەڕین و ئەو ئامانزوو ئەنجامەی کە ئێستا هەیە لەو ڕاپەڕینە سەری هەڵداوە ڕاستەکەی هەموو هەولێری دەیزانن ئەو کا کۆسەتەی لە تەنیشتە من دانیشتووە ئەو هێزی پێشمەرگەی کوردستانی قیادە کرد و هاتوو هەولێری ڕزگار کرد و شەشی بەیانی ئەمە هاتن دەوری هەولێر و خەلکی هەولێری سا شش دەستیان پێ کردو و ئەو بوو شارەکە ڕزیا کرا ئەو ڕۆژە زۆر زۆر شانازی دەکرد کە هەولێری بی چکە ژن مەغزەین لەخۆی بەستا بوو هەموو خەلکی هەولێر هاتن چکە مەرکەزی سخلی حکوومەتی بەعزدا کوردستان لە هەولێر بوو مەسەڵ مەزومی ئیستیخباراتی لێبوو فەرعی شیمالی بەعسی لێبوو ئەمنی شیمانی لێبوو تەشین ئەو تەنفیزیە کارتۆنیەکەی لێبوو یعنی خەڵکەکی زۆری کە کوردڕایان کردویان هەموو بەعسیەکان دەسەڵاتدارەکانیان لە هەولێر کۆبوونەوە یعنی یوارێ سعات سار هەموو هەولێر تەواو بوو